بەڕێزان زەماوەری خۆشەویستی سۆران و دەوروبەری، ئێمە چاوەڕێی ئەوە بوون کە ئەم هەڵبژاردنە بێتە مای کۆکردنەوەی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە دەوری پرۆژەیەکی نیشتیمانی ڕاستەقینە و گۆڕانکاری لە سیستەمی سیاسی هەرێم و پێداچوونەوە بە هەڵەکانی 27 ساڵی ڕابردوو. بەڵام بەداخەوە لە دوای دەرکەوتنی ئەم ئەنجامە بەراییەکانی هەڵبژاردن بۆ مان دەرکەوت کە دەستەڵاتدارانی هەرێم بە شێوەیەکی بەرنامە بۆ داڕێژراو بە هاوکاری دەستی دەرەکی بۆ بەرژەوەندی خۆیان هەڵبژاردنەکانیان ئاوژوو کردەوە. بۆیە لە ئەنجامی هەستکردنمان بەرامبەر بە دەنگی خەڵك و ئەو ستەمەی لە ئەنجام ڕاستەقینەکان کراوە، بۆیە ئێمە هەر چوار حیزب لە دەڤەری سۆران و دەوروبەری ئەم ئەنجامانە ڕەت دەکەینەوە و داوای هەژمارکردنەوەی دەنگەکان دەکەین بەدەست لە ژێر چاودێریەکی بێلایەن.